ئێمە ئەڵین نانخۆن ناڵی نانخۆ نان سەرچاوێکی گرنگە ئەمە بۆ تەندروستی خراپە ڕۆژانە 4 بۆ 5 کوپ قاوە چای ڕەش یان چای سەوز ڕێژەی توشبوون بە جەڵتەی دڵ و بە چەڵدەی دەماغ لە 120 و 121 کەمە کاتەوە هێزۆ خواردنەوەی چا بە بۆنەی بوونی ماددەی کەفاینەوە ڕەنگە ببێتەوەی بەرزبوونەوەی فشاری خوێن پێویستە گرنگی بدەن بە خواردنەوەی ئاوەکو چارەسەریشی نەخۆشیەکان و هەروەها کۆبنەوەی ئاو لە شوێنی تری لە شمرۆڤ بۆیە ئەو کەسانە دەبێت ژێیەکی کەمی دیاریکراو ئاو بخۆنەوە ڕۆژانە لە 3 دانەك خورما بخۆیت ئەوا سوودێکی گەورە بە تەندروستی جەستەت دەگەیەنی چەوری ناوری زۆرە باش نییە خورما بخۆ میوە ناکرێ بڵێ نەیخۆین نا ئەبەدا میوەکان بەقەدەر زیانیان هەیە ئەتوانم بڵێم بەڵێ